هم هەڵ بژاردنەی لاێمی کوردستان ئەنجام دەدرێت حفت زۆر لە جیاوازی هەیە لەگەڵ هەڵبژاردنەکانی ڕابردوو کە بە بۆچوونی من ئەو حفت جیاوازیە بابلین گرنگن بەشێکیان چارەنووسسازن بۆ پرۆسەی پاکو بێگردی ئەنجامدانی هەڵبژاردنەکە یەکەم بۆ یەکەم زارە لە هەرێمی کوردستان هەرێمی کوردستان دابەشە بێتە سەر چوار بازنە چوار بازنەی دەردان کە لە ڕابردوو ئەمە بەو شێوەیەە بۆ بە ژمارەیەکی کەمتری کورسی کە سەد کورسیە پێنج تەرخانکراوە بۆ کۆتایی کەمایەتیەکان ئەوەی تری کورسی گشتی دەبێت یەکەم جارە تەنها بە کارتی بایۆمەتری دەنگە درێ بۆ پەرلەمانی کوردستان کە جەناب زانی دایمەن جیاوازی هەیە لە بینی بژاردنەکانی عراق و هەرێمی کوردستان لە ساڵی 2021 بۆ عراق تەنها بە کارتی بایۆمەتری دەنگرا بەڵام بۆ هەرێمی کوردستان بۆ پەرلەمانی هەرێمی کوردستان تەنها بە کارتی بایۆمەتری و ئەوە سنوورداری ئەوە دەکات کە دەنگی دووبارە دەنگی بە کۆمەڵ دەنگی کەسێک لە باتی کەسێکی تر ئەمانە هەمووی ڕێگری لێ دەکات بێشک ئەمجارە با بڵێین سیستەمی بەکارهێنانی ئەلکترۆنی گرێدراو بە یەکتر لە هەر سێ بەشەکەی لە بەشی خوێندنەوەی با بڵێین بایۆمەتری کەسەکە پاشان ئامێری هەژمارکردنی دەنگەکان کە لەگەڵێتر ڕبتن پاشە ناردنی دەرەنجامەکان بۆ بەغدا بەواتای تەلیسەنتەرێکی ئەلکترۆنیمان هەیە لە بەغدا لە ڕووی ئەلکترۆنیەوە نوێیە پێشتر دەرەنجامەکان لە هەرێم هەژمارکراوە یەکجار کۆمسیۆنی عراق سەرپەرشتی هەڵبژاردنی کوردستانی پەرلەمانی کوردستانی کردووە بەڵام هەژمار بەدەستی بووە بە مۆدلی ئێستا نەبووە بە دەست داخلی ژمارەکان کراوە لە ئێستادا ئەلکترۆنیەن ئەمە مەساحەیە کە بۆ کەمتر دەستخستنەکاری کۆمسیۆن یان دەرەنجامەکان ئەمجارە بۆ یەکەم جارە پێنج موالیدی تازە ئێمە لە 2018 هەڵبژاردنمان کردووە تا ئێستا بەشێک لە هاوڵاتیانی هەرێمی کوردستان کە تا 20 دا کە ئێستا دیاری کراوە تەمەنیان دەبێتە 18 ساڵ بۆیان هەیە بەشداری لەو پرۆسە بۆ بەمەرجێک خۆیان تۆمار بکەن لە ڕووی بایۆمەتری و کارتی بایۆمەتریان هەبی یەکەم جارە کۆمسیۆنی عراق سەرپەرشتی پرۆسە هەڵبژاردنەکە کە لەلایەن دادوەرانەوە بەڕێوە دەبرێت جەناب زانی بەداخەوە پێشتر چەند هەڵبژاردنێک ئەنجام دراوە لە پاش 21 ئەمە چارەسەرێکی بۆ دۆزراوەتەوە چونکە هەموو ئەوانەی کە کاراکتەری ڕئیسی ناو کۆمسیۆنەکە لە ڕێی حزبەکانەوە دەچوون زۆر جار گلەیی هەبوو کە نەیانتوانێت بە بێلایەنی ئەو پرۆسە ئەنجام بدەن حەوتەم گۆڕانکاری دەستەی دادوەری کە نەزەر لە تەعنەکانی کە لە بڕیاری کۆمسیۆن دەدرێت دەستەیە کە ئەنجومەنی باڵای دادوەری عراق دایناوە و لە ئێستادا پێنج ئەندامن کە لەو پێنج ئەندامە سێیانی ئەسلی دوو ئەحتیاتن لەو سێیان ئەسلیە دوانیان ئەسڵەن دادوەری عەرەبن یعنی پەیوەندیان بە هەرێمی کوردستان نییە و پەیوەندیان بە لایەنە سیاسیەکان نیە ئەمەش فەزایەک دروست دەکات کە خەڵک متمانەی هەبیت کە بێلایەنانەتر ڕۆڵ بجێڕن لەوەی کە تێکەڵی ملبەملانەی سیاسی لایەنە سیاسی کوردستانیەکان نەبن لە کاتی هەڵبژاردن ئەم حفت بابەتە بابەتی ئەساسین و گرنگن نوێن مقارنەتەن بە بێشک هەڵبژاردنەکانی پێشووی پەرلەمانی کوردستانی خولیە کە تا خولی پێنجەم کە جەناب باس کرد باوەڕ کە ئەگەر بە مەزبووتی تەوزیعی کەن وەک ئیمارات ئەژین بەس ئەونە دزوگەن دەڵێ سەدا و نێکش داهات بێبەشی وڵاتە ناکرد نفسی من کوڕە مەسوولە زانم باوەڕ کە ساری دووبارە نانێتە جادەی بەختیاری و هەموو یوارە مۆدلی سارێکی تازەی پێ گەنج ژێ پارەی یەک لە فەی پێنی وەکەی عادالەتی بۆیە گەنجە ڕۆ سەری خۆی لەگەنێ و خۆی خینکێنێت کەس مورتانێ لە وڵاتە هیچ کەسێک کاک محەممەد بڕواکە ئەمانە ونە مێژویان پیسە هیچ کەسێ دڵ بەمانە خۆش ناکە ئەمانە خۆی ئینسانەتیان تیانێک نا چۆن بەزیان بۆ خەڵکە نایێت چۆن بە دایکی شەهیدێک لەسەری خانشینە بمرێت یا بورێت و لە پێناوی 200,000 نازانم چۆن تەریق نابن ئەرە و دایکی شەهیدە خزمەتی و ئەو مەسوولی کرکە ئێستا بەدەست عەلامەت ناگەیتە لای باشە ئەو فەراغی عەدالەتە چی لە ژیانی خەڵک کردووە زۆر شت ئەوە تا بڕم مەحکەمەکە تەلاق زۆر بووە کێشی کۆمەڵایەتی زۆر بوو هەموو شێگەڕێتەوە بۆ بوجۆ پارە و بۆ ماژ ئەگە ماش بۆ مەزبووتی ناو کارە بۆ مەزبووت تا خەڵک کێشی چیە لە ماڵە دانیشی سراحەتە و مرتاحە نامرتاحە